کەوابوو ئەم کۆنترۆڵە کۆمەڵایەتیە کە ئیسلام لە ناخی تاکەکەیا دروستی کرد و لە خێزانا دروستی کرد و لەناو خزمانا دروستی کرد، لەناو گەڕەک و کۆڵانا دروستی کرد، جا لەناو شار و لادێکەیا، لەناو کۆمەڵگەکەیا دروستی کرد، یاساشی خستە سەری بۆ ئەوی بپارێزرێ. سەیرەکەی هەدەفەکان هەمووی دێنە دی کە ئیسلامەکەی بۆ هاتوو. یەکەم شت دین ئەپارێزرێ، دینی هەر کەسێ بێ، چونکە ئەوەی ئینسان لە حەیوان جیا کاتەوە، ئینسان عەقڵی هەیە، بەم عەقڵەش دین ئەدۆزێتەوە، دیندار دەرەچێ. لەسەر هەر دینێ بێ ئیسلام دینەکەی ئەپارێزێ. خوای گەورەش ئەفەرموێ لا ئیکراه فی الدین. دووهەم نەفسی ئەپارێزێ. لەبەرئەوەی ژیانی ئینسان گەورەیە، ئەنجا ئەوەی کە پەیوەندی بە ژیانەکەشەوە هەیە وەکو ڕێزی و ئازادی و ئەوەی کە مەنع نەکرێ، مەنع کرێ کە تەعدای لێ بکرێ. ئەنجا هەروەها ئەو حڕێتانەی کە لەوەوە ئەکەونەوە، حڕێتی کارکردنی، حڕێتی فکری، حڕێتی کۆبوونەوەی، حڕێتی ژیانی سوکنە و شوێنێکی ترەچێتەوە، ئەمانە هەمووی دیسان پارێزراون. ئیسلام لە دوای ئەوەی کە ئەم زاتەی پەروەردە کرد، لە کۆمەڵگەکەیا کۆنترۆڵێکی کۆمەڵایەتی دایە دەستی، فێریشێکا کە ئەمانە واجباتی سەرشانی مسوڵمانن، تاک بێ، کۆ دەڵات بێ، ئەبێ ئەمانە بپارێزن: دین، نەفس، نەسل، مال، عەقل. ئەم پێنج شتە پێویستە. ئیسلام بۆ ئەوە هاتوو ئەمانە بپارێز: دینی هەموو کەس، نەفسی هەموو کەس، نەسلی هەموو کەس. بۆ ئیسلام هەوڵەدا کە نێر نێر مارە بکە، نەسل هەموویە توێتەوە، هەموویە فەوتێ. باشە، مێیەک مێیەکی مارە کردو و نێرێک نێرێکی مارە کردو، زوڕیەتەکان چەند کەمەکە؟ ئەوروپا قوڕە پێ، ئەو ئیتالیا گەورەیە 13 ملیۆن یا گەورەی 80 ملیۆنە، ئێستا 25 ملیۆن ئێمێنێت. ئێستا ژنی ئەوروپی لە 10 وڵات کە تازە هاتوونەتە ئیتیحادی ئەوروپیەوە 1.5 زیاد دەکەن، ژنی نەرویج، ژنی هۆڵندی 1.3 زیاد دەکەن، ژنی مسلمان لە ئەوروپا 5.7 دەبا زیاد دەکەن. لەبەر ژنی مسلمان لە ئەوروپایە زڕێ زۆرترە خاتوو. لە ساڵی 2050 ئەگەر وا بڕوان، لە هەر چوار ئەوروپی یەکێکیان مسلمانە. اینجا گەر تورکیاش بێتە ناوەوە و 25 ملیۆن مسلمانی تریش هەیە، ئەو کاتە بە سێ دەوڵەتی ئەوروپی کە ڕیشەیان ئیسلامیە. لەبەر بپارێزرێ، خێزانەکە بپارێزرێ، ئابڕووی ئافرەتەکە بپارێزرێ، زینا نەکرێ، خراپەکاری نەکرێ. پاشان مەلۆتکەیەکە گەردۆزرایەوە لە کۆڵان، ئەم مەلۆتکەیە گەورە کرێ، لە بەیتولمال پارەی بۆ بڕێت. هەر کەسێ هات وتی هی منە، خاصەن ئێستا کە DNA هەموو شتێک کەشفەکە، ئەیگرێتەوە پێی و ستری زیناکەشی لەسەرەکە. ئەمانە وای لێکا کەوا نەسلی خەڵکی کەس بپارێزرێ. کەوابوو ئیسلام ئەوەی کە هاتووە بۆی کە بێوێت دینی خەڵک و نەفسی خەڵک و ئازادی خەڵک و هەروەها نەسل و وەچەی خەڵکەکە، ئەنجا ماڵی خەڵکەکە، سەرۆت و سامانیان، خەڵکی لە ئەمانە بن. پارەی پیا کردو لای خۆیەتی، پارەی پیا کردو مطمئن بێ لێی نادزرێ، غەسب ناکرێ، جەردە نایەتە سەری، لێی ناسەندرێ، بە هەزار فێڵی قانونی ناڕۆن بەدوایە لێی وەرگرن وەکو زەریبەی حکوومەت. هەروەها ئەقڵ پاراستن، پاراستنی عەقڵیش یەکێکە لەو هەدەفانەی کە ئیسلام بۆی هاتوو: پاراستنی دین، پاراستنی نەفس، پاراستنی نەسل، پاراستنی سەروەت و سامان، پاراستنی ژیری و هزر. لەبەرئەوەی ئیسلام نایەڵێ خەڵک شەراب بخوات. تۆڵێ لە شەراب خواردنەکە چی ئیستفادەیەک دەکەی؟ نایەڵێ مخدرات، خەڵک بەدوای مخدراتا بڕوا. لەبەرئەوە ئەو حوکمە زۆر قورسیشە لەسەر مخدراتەکە بینی ئیعدام ئەکرێ، بەڵام لەسەر شەراب خواردنەکە هەر جەلدەی لێدرێ بۆی شەرم بکا و جەلدەکەش ئەوە نییە لێی بدرێ و عەزیەتی بدرێ. هەدەفەکە لە عەزیەتدانی نییە، لە تەئدیب کردنیەتی.